بەشێکی زۆر لە سینەماکاران لە هەر چوار پارچەی کوردستان هەوڵەدەن کاتێک کە نمایشەکانیان لە دەرەوەی شارەکان یاخۆت لە شوێنە کراوەکاندا و بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە بینەران و خەڵکانی ئاسایی دەبێت هەوڵەدەن کە بابەتەکانیان سەبارەت بە گرفت و کێشە کۆمەڵایەتیەکان بێت بۆ یەکەمین جار یاخود یەکەمین فستیڤال لە شاری مەریوانی ڕۆژهەڵاتی کوردستان سازکرا. یەکەم فستیڤاڵی فیلمی مەریوان بە گرنگیدان بە بوارەکانی کێشە کۆمەڵایەتیەکان و بابەتی ژینگە بەڕێوەچوو ژمارێکی زۆر لە هونەرمەندانی کوردیش لە ڕۆژهەڵات و باشووری کوردستانەوە تێدا بەشدار بوون. بەوتەی بەڕێوەبەرانی ئەم فستیڤاڵە 75 بەرهەم لە قۆناغی یەکەمدا ڕەوانەی نووسینگەی فستیڤال کرابوون کە 7 بەرهەم لە ناوخۆی ئێرانەوە و 5 بەرهەمیش لە باشووری کوردستانەوە نێردرابوون. فستیڤالەکەش بە ماوەی 3 شەو لە پارکی شانۆی مەریوان بەڕێوەچوو کە خەسرۆ سینا و پەروێز ڕۆستەمی لە سلێمانی و بەشێکی زۆر لە ڕۆژهەڵات و ئەحمەد مەحموود ئەمین لە باشووری کوردستانەوە ئەندامانی لیژنەی هەڵسەنگاندن و داوەری فستیڤالەکە بوون. ئەم فستیڤاڵە بۆ یەکەم جارە لە منتەقەی غەربا دەست بەکارە بێت. ئەم بیرۆکە لەلایەن کاک فەریدۆ بوو، بیرۆکێکی زۆر چاک بوو. فیلمێ لەسەر فیلمێ کورت و مستەنەد بۆ ئەوەڵین جار و ئەوەڵین کاری سینەمایی لە منتەقەی مەریوانە بەڕێوەچێ. خۆشبەختانە لەم فستیڤاڵە لە سەراسەری ئێرانە فیلمسازەکان دەرهێنەرەکان شرکەتیان کردووە و لە مەجموعە 77 دانەکار قبول بوون لەم فستیڤاڵە و لە 18 و هەتا 21 تیرمانگ یعنی بە مدەدی 4 شەو تەقریبان کارەکە بەڕێوە چێت و لە ئاخریشە پێم وابێ ئەگە ئیشتوانەکەم 4 دانەکاریش لە عێراق و هاتووە بە عنوانی میهمان و لیژنەی هەیە و خۆشبەختانە ئەم کارە دروستە ئەوڵ جارە وەلێ خەڵکی زۆر خاص لەم کارە بەڕاستی ئەینیان کردووە بە ئێستا پێشوازیان کردو و ئەوسەی بینی خەڵکی هەتا سەعات 12 تا 1 دانیشە بە تەماشا ئەم فیلمانە و زۆریش بەلای ئەمە هەم خۆشە و هەم ئومیدوارم کە ئەم فستیڤاڵە بگێ بە ئەستێکی باش و ئەستێکی گەورەی گیانی. فیلمی کوردی لە ئێران ڕۆڵێکی تازای هەیە لە سەردەور، یانێ وەکو سینما وەکو سینمایکی هۆنەری وەکو سینمایکی کوردی تازە هاتووەسە مەیان و خەڵکی زۆریان پێخۆشە. ئەمە کە فستیڤاڵەکان لە شارەکانە بەڕێوە بچێ بە تایبەت لە شارە بوشکەکانە ئەبێتە هۆی ئەوە کە خەڵک لەگەڵ سینەما لەگەڵ سینمای هۆنەری و لەگەڵ سینمای کوردی و لەگەڵ سینمای باقی قەوم و هۆزەکانی دیکە ئاشنا بن. فیلمی کوردی تازە خۆی ناسانوە بە خەڵکی دنیا، بەڵام سینەمای کوردی سەردەمێکە تەمەنی هەست. ئێستا ئەمە ئاینە نێوان سینەمای کوردیە، سینەمای کە تازە گەرەکی دەست پێ بکە و بەناوی هۆنەرە، بەڵام خەڵک بە هۆنەری نازانن. خەڵک بە وەکو موسیقی بۆ خەڵک هۆنەر نییە، شتێکی جوانە، شتێکی حەزلێگەریە، شتێکی خۆشەویستیە، بەڵام لە ئەسڵا هۆنەرە و سەنعەتە و عیلمە. ئێمە پێمان خۆشە کە هۆنەرمەندەکان سینەماکارەکان بڕۆن دەزانکۆ دەرس بخوێنن و ببن بە سینەماکار. سینما بەڵێ ئاساییە لە کوردستان دەستکردن بە فیلم و فیلم دروستکردن، بەڵام سینەمایکی عیلمی سینەمایکی ئاکادمیک ئەبێتە هۆی ئەوە کە خەڵکەکەمان باشتر تێبگەین. فیلمی زرێباریش لەو فستیڤاڵانەیە کە بێتە هۆی ئەوە کە خەڵک لەگەڵ هۆنەری سینەما شارەزاتر بن. ئێمە ستافێک لە باشوورەوە هاتوین وەکو میوانی فستیڤاڵی زرێبار بە 5 فیلم بەشداریمان کردووە لەم فستیڤاڵە. ئەوەی جێی خۆشحاڵیە فستیڤاڵێک لە شاری مەریوان بۆ یەکەم جار لێرە سازە درێ. فستیڤاڵێکە کە لە پاشێکە کە کراوەیە بۆ هەموو خەڵک. من لەو باوەڕیامەگەل لە هۆڵێکا وایە هەموو کەس نیەتوانی بێت، هەموو کەسێ دەرفەتی ئەوەی نابوو، بەڵام لە هۆڵێکی ئاوا کراوەیە. ئەمە مای خۆشحاڵیە بینەرێکی زۆر باشە بینین لێرە کە بینەری فیلمەکانن.